سڵاو خۆشەویستانم خۆشحاڵین بۆ جارێکی دیکە لە کەناڵی ئاسمانی پەیامەوە بە یارمەتی خوای گەورە و پاشا ناوکارانم بووین و میوانی ماڵەکانتان بۆ پێشکەشکردنی ئەڵقەیەکی نوێ لە بەرنامەی پەیامی تۆ. بەڕێزانم ڕۆژ لەگەڵ کامێرەمانی هاوکارم محەممەد هیوا لە نێو بازاڕی شاری سلێمانی و پەیامێکی دیکەی هاوڵاتیان بۆ ئێوەی ئازیز و خۆشەویست دەگوازینەوە بە ئومێدی ئەوەی پەیامی ئەمجارەشمان جێگەی سوود و ڕەزامەندی ئێوەی ئازیز و خۆشەویست بێت. بەڕێزانم ڕۆ لە هاوڵاتیان دەپرسین مانگی ڕەمەزانی پیرۆز چۆن بکەینە مانگی گۆڕانکاری و بەخۆدا چوونەوە بە جۆرێک ئەو هەڵانەی کە لە پێش ڕەمەزانا کردوومانە بەهۆی مانگی ڕەمەزانەوە ڕەمەزان ببێتە قوتابخانەیەک بۆمان لە ئێستاوە ئیتر واز لەو هەڵانە بێنین و لە دوای ڕەمەزان نەچینەوە سەر هەڵەکانمان ئەو هۆگریە دینەی کە لە ئێستادا هەمانە ئەو پابەندبوونە دینەی کە لە ئێستادا هەمانە بە یاسا و شەریعەتی ئیسلامەوە هەوڵ بدەین لە مانگەکانی دیکەی دوای ڕەمەزانیشدا بەردەوام بین و بۆ هەمیشە کۆچ بکەین لەو هەڵە و تاوانانەی کە لە ڕابردووە کردوومانە. بە ئومێدی وەی ئەم بەرنامە سوود بگەیەنێت هەموو لایەکمان بتوانین مانگی ڕەمەزان بکەینە مانگی گۆڕانکاری و بەخۆداچوونەوە. لەگەڵمانە بن بۆ گواستنەوەی پەیامەکانی هاوڵاتیان فەرموون. خوای گەورە ڕەمەزانی بۆ ئێمە بۆ داناوە لەبەر خاتری ئەوەی کە بچینەوە بە خۆمانە بۆ ئەو غەڵانەی کە کردوومانە لەوە پێش کە هەستمان پێ نەکردووە کە غەڵەتە بەڵام لە ڕەمەزانە خوای گەورە ئەمەی بۆ داناین بۆ ئەوەی ئێمە ئەو غەڵاندە نەکەین و بچین بە خۆمانەوە و لە خوای گەورەش لێمان ببورێ ئینشاءاللە. پێت وایە ئەگەر مرۆڤ نیەتی بێت گۆڕانکاری لە خۆیا بکا بە تەواوی؟ هەموو ئینسانێک ئەتوانێ گۆڕانکاری لە خۆیا بکا هەموو ئینسانێک چونکە ئینسانیش بەپێی عومر فکری ئەگۆڕێت زیاتر بە خۆیا ئەچێتەوە. هەموو شتێک قابیلی گۆڕانکاریە مانگی پیرۆزی ڕەمەزان مانگی پر خێر و بەرەکەت و خۆشیە ئەتوانین زۆر شت گۆڕانکاری بکەین ئەگەر بمانەوێت. واتە مرۆڤ ئەگەر نیەتی هەبێ ئەتوانێ. ئەتوانێ بێگومان ئەتوانێ. پێویستە ئینسان لێبوردە بێت بەرامبەر ئەو کەسانی کە هەڵی بەرامبەرەکەن یان هەڵە بەرامبەر کەسێک ئەکات بە شێوەیەکی جوان توانی داوای لێبوردنی لێ بکەیت و گەردنی خۆتی پێ ئازا بکەیت. توانین بڵێین مانگی ڕەمەزان ئەتوانین گۆڕانکاری لە خۆمانا بکەین؟ ناتوانین سەدا سەد ناتوانین. بۆچی ناتوانین؟ لە ماوەی یەک مانگە ناتوانین ئینسان بڵێ بە سەدا سەد خۆی بگۆڕێ بە شێوەیەکی بڵێ بە تەواوەتی ئەتوانین کەمێک بەس زۆر نا. مانگی ڕەمەزان هۆکارە بۆی کە مرۆڤ گۆڕانکاری لە خۆیا بکات؟ کەمێک زۆر بە کەمی. مرۆڤ ئەگەر بیەوێ ئەتوانێ هەموو شتێ بکا وایە؟ بەڵێ بە تەکید. ئیرادە موهیمە. بە تەکید زۆر. کەواتە بە ئیرادە ئەتوانین واز لە هەڵەکان بێنین؟ ئەتوانین بەڵام بە مدەیەکی کەمێک مانگی ڕەمەزان نا. بەڵام وردە وردە وایە؟ وردە وردە بەڵێ توانین مانگی ڕەمەزان سەرەتایەک بێت بۆ ئەو چۆڵەی تۆبەکردن و خۆداچوونەوە. مانگی ڕەمەزانی پیرۆز چۆن بکەینە مانگی گۆڕانکاری و بەخۆدا چوونەوە؟ وەڵا ئینسان تەبعەن لە هەموو کاتێکا بێ بە خۆیا بچێتەوە. چاکە کردن لە ڕەمەزانا، عیبادەت کردن لە ڕەمەزانا خێری چەند قاتی هەیە لە چاو غەیری ڕەمەزانا، ئەوە بۆ ئەوەی هاندانێکە بۆ ئەوەی مرۆڤەکان بە خۆیانا بچنەوە چونکە خوا مرۆڤی خۆشەوێ. ئەبێ بە خۆمانا بچینەوە. ڕەمەزان هەمیشە مانگی ئاشتەوایی بووە بەڕاستی. کەسانێک ئەناسم چل ساڵە جگەرە ئەخوا چل ساڵە جگەرە ئەخوا دکتۆر پێی وت جگەرە مەخۆ ئێستاکە لەسەر سەر ئەسوڕێتەوە بۆ جگەرێک نایخۆ گۆڕانکاریە گۆڕانکاریە مانگی ڕەمەزان مانگێکی پیرۆزە، مانگی برایەتییە، مانگی لێبوردنە، مانگی یەکسانییە، مانگی تەعاونە کە ئینسان بە هەموو شێوەیە یارمەتییەکی یەک با بە دڵێکی پاکەوە بە گیانێکی یارمەتیەوە بە گیانێکی تەباییوە ئەوەی کە دەوڵەمەند و ئیمکانیەتی هەیە مەفروزە چاوی لە فەقیر بیە و دەستی یارمەتی بۆ فەقیر درێژکە ئیتر بەڕاستی ئەم مانگە هەچی ئەگەر وەکو دین بیر بکەینەوە هەچی سفاتی چاکە و جوانی هەیە لەم مانگەیە بەیان کراوە کە ئینسان پێویستە پەیڕەوی بکە کە ئینسان پێویستە لێبوردە بێ کە ئینسان پێویستە یارمەتی هەژاران بە کە ئینسان وە هەمووشمان داوامان لە خوا ئەوەیە کە ئینشاڵا ئەم وەزعەمان بۆ باش ببێ و تەبایی و برایەتی بکەوێتە بەینی ئەم ئەحزابانەوە بۆی کەوا ئیتر قانون بگەڕێتەوە و یاسا سەروەر بێ لە وڵاتمانە و بەڵێ. ئەتوانین بڵێن ڕەمەزان بقۆزینەوە بۆ بەخۆداچوونەوە بۆ گۆڕانکاری کردن لە خۆمانە؟ ئێ وەڵای خۆی پێویستە ڕەمەزان خۆی جاک ڕەمەزان ئێمە ئەگەر ئەگەر پەیڕەوی ڕەمەزانکەی پێویستە ئینسان. بە خۆیا بچێتەوانە ئەو نەواقسانی کە هەیبێ محاولە بکات چاکی بکە ئەی مانای ڕەمەزان یعنی چی؟ لە ڕەمەزانە پێویستە کە خەڵک لێبوردەی بەرامبەر یەکترێ بێ پێویستە دوکاندارەکان سعرەکانی خۆیان دابەزێن یارمەتی مسلمانن بەڵام لای ئێمە بە پێچەوانەوە. کەواتە پێویستە ڕەمەزان بکەنە مانگی گۆڕانکاری بە خۆداچوونەوە. ئەوە خۆی هیچ پێویستە بکرێتە مانگی گۆڕانەوە لە گۆڕانکاریش دەرچووە بە تایبەتی لەم زروفەی ئەمڕۆ چونکە لە ئەگەر ساڵان شتێکی کە ساڵانی پێشتر بڵێن خەڵک معاشی هەبوو خەڵک گوزەرانی باش بوو ئەم ساڵ هەر زۆر زۆر پێویستە گۆڕانکاری تیا بکرێت چونکە ئەم ساڵ بە تایبەتی باری ئابووری کوردستان هەمووی داڕماوە. برا سەر لە خوشکەکەی نادا کە خوشکێتی هاوری لێ ناداتەوە یارمەتی کا دراوسێتی نەماوە خزمایەتی نەماوە. وەڵا ئینسان تەبعەن لە هەموو کاتێکا بێ بە خۆیا بچێتەوە ئینسان هەر نەک لە هەر ڕەمەز لە ڕەمەزانە لە هەر کاتێکا بتوانێت بە خۆیا بچێتەوە ئەتوانێ بڵێن گۆڕانکاری لە خۆیا بکات بە تایبەتی لە مانگی ڕەمەزانە کە مانگێکی لێبوردەیە ئیشەڵا خوای گەورە لە هەموو گوناحەکانی پێشوو خۆشە بێ کە خوا خۆی فەرموویەتی لە قورئان لە گوناحەکانی پێشوو خۆشە بێ ئەگەر ئەو مانگە بە تەواوەتی بگری یانی بە ئیمانەوە بە دڵێکی پاکەوە لە هەموو گوناحەکان خۆش بێ ئیشەڵا. کەواتە ئەتوانێ بڵێ مانگی ڕەمەزان هۆکارێکە بۆ بەخۆداچوونەوە بۆ گۆڕانکاری؟ بە تەئکید ئەتوانێ ئەتوانێ مانگی ڕەمەزان بە حوکمی ئەوەی کە مانگێکی پیرۆزە مانگێکی بڵێن لە خوای گەورەوە خۆی فەرموویەتی کە ئەتوانی تۆ لەو مانگەیە گۆڕانکاری لە خۆ بکە بەخۆ تا بچیتەوە خوا لە هەموو گوناحەکانی خۆشە خۆش لە گوناحەکانی پێشوو خۆشە بێ تیا دەتوانیت. ئەبێ هەچ کەس لە ئاستی خۆی بیر بکاتەوە ئیتر ئەم وڵاتە ئاوا بەرەو خراپی نەڕوا خەڵق بە ژیانێکی خۆش بژی ئیتر ڕەمەزان ئیتر مانگی خێر و خێرات و مانگی ئەوەیە کە ئیتر خەڵق بە ڕەفاهیەت بژی بۆ خۆی نوقسانی نەبێت و بەس ئیستا وایە ئایا وا خەڵق وا ئەژی؟ ڕاستە لە ڕووی ئابووریەوە ئەمە لایەنێکێتی بەس لایەنێکی تری هەیە لایەنی ڕەفتاریە بە نمونە من دڵی بەڕێز عاجزەکەم من نوێژ ناکەم بۆ نمونە من من خوا نەخوازە دزی ئەکەم من بۆ نمونە قەرزی خەڵک ئەخۆم ئێمە چۆن بتوانین ئەم گۆڕانکاریانە لە خۆمان دروست کەین نەچینەوە سەر ئەو هەڵانە. ئەو ئینسانە بە دەست خۆیەتی گۆڕانکاری ئەوەی تەبعی وا دروست ببێ بە من و تۆ تەرک ناکرێ ئوسلو ئەو ئوسلوبێک ئەوەیەتی ماڵی خەڵک خواردن و مەسەلەی نوێژکردنیش ئەوە هەچ کەس ئەوە بۆ خۆیەکە خۆ بۆ خۆی ناکە ئەوە فەرزە لەسەر. ڕەمەزان ئەتوانین بڵێین ئەو دەرفەتەیە کە مرۆڤەکان ئەگەر لە ڕابردووە هەڵەیەکیان هەبووبێت لە هەر ڕوویەکی ژیانەوە هەبووبێت چ کەم تەرخەمیکردن بێت لە عیبادەتکردن بۆ خودای بۆ خودی خوای گەورەدا وە چ ئەگەر کەم و کوڕیەک بێت هەڵەیەک بێ بەرامبەر بە خەڵکی کردبێتی لە ڕووی ڕەفتار و هەڵسوکەوت و زمانیەوە دەتوانێ مانگی ڕەمەزان بقۆزێتەوە وەکو گۆڕانکاریەک وەک دەوترێت تۆبەیەکی نەسوح بکات و بەخۆیدا بچێتەوە چیتر کەمتەرخەمی نەکا لە عیبادەتکردنی بۆ خوای گەورە و چیتر ڕەفتارێک نەنوێنێت کە دڵی بەرامبەرەکانی ئازار بدات و بەرامبەرەکانی لە خۆی دوور بخاتەوە چونکم بە دڵنیاییەوە بمانەوێت نەمانەوێت هەڵەکردن مرۆڤەکان وا لێ دەکات لە خۆشەویستی هەم خوای گەورە و لە خۆشەویستی مرۆڤەکان بێبەش بێت چونکە ڕەفتاری چەوت هیچ کەسێک خۆشی ناوێت چ خوای گەورە و چ بەندەکانیش بۆیە گرنگە مرۆڤ هەمیشە ڕەفتاری جوان بنوێنێت، خۆ ئەگەر هەڵەیەکیشی کردبێت پێویستە مانگی ڕەمەزان بکاتە هۆکارێک بۆ ئەوەی بەخۆیدا بچێتەوە، بۆ ئەوەی گۆڕانکاری لە خۆیدا بکات و هیچ مرۆڤێکیش نییە نەتوانێت گۆڕانکاری لە خۆیدا بکات، هەندێ مرۆڤ هەیە دەڵێت ئەگەر کەسێک لە سەرەتاوە لەسەر چی ڕاهات هەروا دەڕوات، بەڵام وا نییە، مرۆڤ دەتوانێت لە باشەوە بەرەو خراپی بڕوات، لە خراپیشەوە بەرەو باشی بڕوات، بەڵام گرنگ ئەوەیە مرۆڤ هەمیشە هەوڵ بدات لە خراپەوە بەرەو باشی بێت بۆ ئەوەی کە بتوانێت هەڵسوکەوتێک و ڕەفتارێکی جوان بنوێنێت تاکو خەڵکی وەکو قوتابخانەیەک سەیری ئەم بکەن تاکو خەڵکی لەمەوە فێری ڕەوشت و ئاکاری جوان بن بۆیە ئێمە هیوادارین ئەم بەرنامە بێتە هۆکارێ بۆی کە مرۆڤەکان مانگی پیرۆزی ڕەمەزان بکاتە هۆکارێک بۆ ئەوەی بەخۆیدا بچێتەوە بۆی گۆڕانکارێکی ڕیشەی لە خۆیدا بکات ڕەنگە نەتوانێت لە سەدا سەدیش گۆڕانکارەکان لە خۆیان بکات لە ماوەی مانگێکە بەڵام دەتوانێت هەنگاوی بۆ بنێت وردە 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 وەکو ئینگلیز دەڵێت step by step واتە هەنگاو دوای هەنگاو. فارسیش دەڵێ باران دڵۆپ دڵۆپ دەبارێ کۆتەبێتەوە و دەریایەک پێک دێنن. بۆیە مرۆڤ دەتوانێت وەکو ئەو دڵۆپ بارانە لە چاکەوە دەست پێ بکات، دڵۆپ دڵۆپ خۆی کاتەوە دواتر دەریایەک لە چاکەکاری پێک دەهێنێت. بە هەمان شێوە بۆ خراپەش ئەمە ڕاستە، بەڵام گرنگ ئەوەیە مرۆڤ بتوانێت گۆڕانکارییەک لە خۆیدا بکات کە نەچێتەوە سەر هەڵەکانی ڕابردووی. ئێمە لەگەڵ هاوڵاتیان زیاتر بەردەوام دەبین. بینەر با من با بزانین هاوڵاتیان سەبارەت بە گۆڕانکاری کردن لە خودی خۆیاندا چیمان پێ دەڵێن فەرموون. ڕەمەزان خۆی وێستگەیەکی بەخواچوونەوەیە، وێستگەیەکی گۆڕانکارییە لە ڕەفتار و هەڵسوکەوتی ئینسانە. ساڵانە خوای پەروەردگار ئەم فرسەتەی بۆ داناوین بۆ ئەوەی کەوا بە خۆمانا بچینەوە و گۆڕانکارییەک لە هەڵسوکەوتمانا بکەین هەر وەک چۆن ئیسراحەتدانێکە بە گەدە و بە بواری کۆئەندامی هەرس لە هەمان کاتا فرسەتێک و با بڵین بوارێکە بۆ ئەوەی کەوا مرۆڤ بتوانێت بچێتەوە بە کردەوەکانیشیا بە هەڵسوکەوتەکانیا بۆ ئەوەی لەو مانگا زیاتر لە خوا نزیک بێتەوە هەر بۆیش ئەوە بینی لە بەپێی فەرموودە و بەپێی ئایەتی قورئان چاکەکردن لە ڕەمەزانە عیبادەتکردن لە ڕەمەزانە خێری چەند قاتی هەیە لە چاو غەیری ڕەمەزانە ئەوە بۆ ئەوەی هاندانێکە بۆ ئەوەی مرۆڤەکان بە خۆیانە بچنەوە چونکە خوا مرۆڤی خۆشەوێ خوا پێی خۆشە کەوا ئینسانەکان هەموو ڕێی باش و چاک بگرن ئەوەیش فرسەتێکی باشە ئومێد دەکەم کە هەمووان بتوانین سوودی پێویستی لێ وەربگرین. پێویستە لەسەر هەموو ئیسلامێک کە ڕعایەتی ڕەمەزان بکا و تۆزێ دەردی کابرا وتی لە بازاڕە ڕعایەتی خەڵکیش بکەین. باش ئێمە چۆن بتوانین لە هەڵسوکەوتەکانمانا گۆڕانکاری لە خۆمانا بکەین بۆ نمونە من دڵی جەنابتم عاجز کردووە قەرزی بەڕێزتم خواردووە بۆ نمونە خوا نەخوازە جنێوێکم بە تۆ داوە چۆن بتوانین خۆمان بگۆڕین نەچینەوە سەر هەڵەکانی ڕابردوو؟ ئەبێ گردنازایی لە یەکتری بکەین ئەوەی کە هەڵش کردومان نەچینەوە سەرەوە هەڵی کە کردومانە ئەبێ بە خۆمانا بچینەوە. مرۆڤ ئەگەر بیەوێ ئەتوانێ گۆڕانگاری لە خۆیا بکا؟ بە تەئکید. ڕەمەزان هەمیشە مانگی ئاشتەوایی بووە بەڕاستی بەرەکەتی خوایە کە ئەڕژێت بەسەر ئەرزا موسڵمانان پێویستە لەم مانگە بەڕاستی ڕۆحی لێبوردەییان هەبێ ئەوانەی کە لەگەڵێکە ڕۆژە ڕۆژان عاجز بوون پێویستە لەم مانگەدا ئاش بنەوە وەکو تاکی کۆمەڵگا وەکو حیزبە سیاسەکانیش پێویستە لەم مانگە بیر بکەنەوە ئیتر بەڕاستی بەرنامەی ئاشتەوایی جێبەجێ بکەن بۆی خەڵک لەم ناڕەحەتی و ناهەمەتی ڕزگاری هەبێ. باشە خۆمان چۆن لە خۆمانا گۆڕانکاری دروست کەین ئەو هەڵانەی کە لە ڕابردوو هەمانە ئیتر نەچینەوە سەری؟ ئەوە کە تاکی ئینسانەکە خۆی پێویست هەموو کەس خۆی بەڕاستی سەیتەرەکە بەسەر خۆیان بتوانێت کە جارێک ئەو هەڵانەی کە کردی دووبارە نەبێتەوە. مرۆڤ ئەگەر بیەوێ ئەتوانێ گۆڕانکاری لە خۆیدا بکا؟ هەموو کەسێک ئەتوانێ هیچ شتێک موستەحیل نییە لەم جیهانێ لەم ژیانە بە تایبەتی هەموو ئینسانێک ئەتوانێ چی بوێ بیکا. موستەحیل نییە لە ژیانی ئینسانا. هیچ ناتوانم هیچ شتێ بڵێم. بۆچی؟ ئەی بنیام دڵی ناخۆشە، بێتاقەتە، خۆشی لە ژیانا نییە، خۆشی لە خەڵکەکەی بینی هیچی خەندەیە لەسەر لێوی نییە، نەبوو نییە، خەڵک بێتاقەتە. یعنی سەیری ئەم خەڵکەکە بزانە یەک زەلام هەیە پێ بکەن، یەک زەلام هەیە بزەیە لەسەر لێوی بێ. دخۆ مەوزوعەکە ڕەمەزان نییە، بەس مەوزوعەکە ئەوەیە کەوا خەڵک بێتاقەتی جەوەکەیە، هی ئەم حیزبانەیە. هەر ئەوەیە مەوزوع. باشە لەسەر ئاستی تاکە لەسەر ئاستی تاک چۆن بتوانین گۆڕانکاری لە خۆمان بە نمونە تۆ لەگەڵ هاوڕێکەتا دڵە عادز کردووە بۆ نمونە قەرزی خەڵکە خواردووە بۆ نمونە نوێژ نەکردووە بۆ نمونە دڵی ماڵ و ماڵ زویرەکەیت ئەمە بۆکو نمونە ئەیهێنمەوە چۆن بتوانین مرۆڤ ئیتر واز لەم ڕەفتارانە بێنێت هەر کەسەم بەشی خۆمان هەڵە و تاوانمان هەیە لە پێش ڕەمەزاندا چۆن مانگی ڕەمەزان بکەینە هۆکارێ بۆی کە بە خۆمانە بچینەوە گۆڕانکاری بکەین وەڵا مانگی ڕەمەزان مانگێکە بۆ ئەوە هاتووە کە هەر کەسەمان لە ئاستی خۆمانەوە گەردن ئازادی یەکتری بکەین و داوای لێبوردن لە یەکتری بکەین و گەردنی یەکتری ئازاد بکەین و هیچی کە. گۆڕانکاریش بکەین. گۆڕانکاریش بکەین لە خۆمانە لە خۆمانەوە ئەبێ دەست پێ بکەین و ئینجا کونێ بەرفراوانی کەین بۆ عام. مانگی ڕەمەزانی پیرۆز چۆن بکەینە مانگی گۆڕانکاری و بەخۆدا چوونەوە؟ وەڵا ئینسان تەبعەن لە هەموو کاتێکا بێ بە خۆیا بچێتەوە. چاکەکردن لە ڕەمەزانە، عیبادەتکردن لە ڕەمەزانە خێری چەند قاتی هەیە لە چاو غەیری ڕەمەزانە، ئەوە بۆ ئەوەی هاندانێکە بۆ ئەوەی مرۆڤەکان بە خۆیانا بچنەوە چونکە خوا مرۆڤی خۆشەوێ. ئەبێ بە خۆمانا بچینەوە. ڕەمەزان هەمیشە مانگی ئاشتەوایی بووە بەڕاستی. کەسانێک ئەناسم 40 ساڵە جگەرە ئەخوا 40 ساڵە جگەرە ئەخوا دکتۆر پێی وت جگەرە مەخۆ ئێستاکە لەسەر سەر ئەسوڕێتەوە بۆ جگەرێک نایخۆ گۆڕانکاریە گۆڕانکاریە بەڕاستی ئێمە میللەتی کورد میللەتێکە دەستی بێگانە گەشتۆتە ناومانەوە و بەڕاستی بەڕاستی خەریکە هەمومان ئەبین بە دژی یەکتری داوا لە بەرپرسانەکەم داوا لە حزبەکانەکەم ئەو بێگانە پەرستی واز لێبێنن ئەو ئەو شێوازەی کە لەسەری نی بیگۆڕن لەبەرەوە کورد میللەتێکە لە چواردەورەوە چاومان تێبڕاوە لێمان ئەیەن لێمان ئەخۆن داگیرمان ئەکەن ئەرزەکانمان ئەکڕن شتەکانمان لێ ئەکڕن باوەڕکە باوەڕکە میللەتی کورد وای لێیەت ئەگەر ئاوا بێت و ئەم خاک و ئەرز و ئاوانەمان بفرۆشین باوەڕ بکە ڕۆژێکە بێت. یان داوای کرێ خانوومان لێ کرد لە چواردەورەوە. لەسەر ئاستی تاکە چۆن بتوانین گۆڕانکاری لە خۆمانە بکەین بە نمونە من هەڵەیەکم هەیە بەرامبەر بە تۆ تۆ هەڵێکی بەرامبەر من تۆ هەڵێکە بەرامبەر ماڵ ماڵەکەت چۆن بتوانین واز لەم هەڵانە بێنین گۆڕانکاری لە خۆمانە بکەین وڵی ئەو گۆڕانکاری ئەزانی چۆنە بێ قوربانگیان ئەو گۆڕانکاریە بێت دەستی لێبوردنمان هەبێ بەرامبەر بە یەکتری من هەڵەیەکم هەیە بەرامبەر بە تۆ تۆ بە لە من ببووری قیچەکە جارێک لێم ببوورە دوو جار لێم ببوورە سێ من جار لێم مەبوورە بەڵام ئەگەر هاتوو تۆ من هەڵەیەکم هەبوو بەرامبەر بە تۆ تۆ هەڵەکە کردەوە بەرامبەر بە من بەڕاستی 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 ئەو هەڵەیە یعنی گەورە ئەبێت مرۆڤ ئەگەر بیەوێ ئەتوانێت گۆڕانکاری بکە لە خۆیان بەڵێ بەڵێ بۆ نمونە من کەسانێکە ناسم چل ساڵە جگەرە خۆ چل ساڵە جگەرە خۆ دکتۆر پێی وت جگەرە مەخۆ ئێستاکە لەسەر سەر ئەسوڕێتەوە بۆ جگەرێک نایخۆ گۆڕانکاری گۆڕانکاریە گۆڕانکاریە ئەتوانیت خێزانەکەت یا کەس و کارەکەت یا دەوروبەرەکەت خراپ بێ ئەتوانی گۆڕانکاری تیا بکەیت هاوکاریکی مادیان بکە کە بزانانی لەبارەی مادیەوەیە ئەگە بزانین لەبارەی کێشەکەی هاوکاریان بکەی گۆڕانکاریکە تیا بکەی قەچەکە توانێ بڵێن ڕەمەزان هەلێکی باشە بۆ گۆڕانکاری؟ ئەی تەمە خوای گەورە ڕەمەزان و جەژنی بۆچی بۆ دروست کردوین یەکەم بۆی بە خۆمان بچین دووهەم بۆی ئەگەر لەگەڵ کەس و کارە ناتەواو بین لە جەژنا بچین سەردان یەکتری بکەین و کە داوای لێبرن لە یەکتری بکەین و ئاش بینەوە. چۆن لەو هەڵانەی ڕابردوو گوزەر بکەین نەچینەوە سەری؟ ئەکەوێتە سەر ڕاوبۆچوونی ئەو کەسە ئەو شخصە بۆ نمونە ئێستا من هەڵێک لە ڕووی حازری بەرامبەر بە ڕێزە دەکەم ئەتوانم دووباری نەکەم و ینی هەموو شتێک قابلی گۆڕانکاریە واتە مانگی ڕەمەزان ئەتوانین بڵێن هۆکارێکە بۆی کە مرۆڤ بەخۆی بچێتەوە بێگومان بەتاکید ئەگە مرۆڤ ئیرادەی ببێت و بیستی لەسەری بێت ئەتوانێت گۆڕانکاری لە خۆیان بکات بە تەئکید بە تەئکید هەموو ئینسان بەتوانایە ئەتوانیە ئەگەر مەبەستی بێ ئەتوانێ هەموو گۆڕانکاریە بکە. بەدەر لە ئابووری ئێمە چۆن بتوانین لە ڕووی ڕەفتاریەوە بە نموونە من درۆ ئەکەم پێش ڕەمەزان خیانەت ئەکەم دەری خۆتە فەری قۆڵی تۆ ئەبڕم بۆ نموونە دڵی خەڵک عارز ئەکەم جنێو ئەدەم ئێمە چۆن بتوانین لە ڕەمەزانە بیکەینەوە کارێ بۆ گۆڕانکاری لە هەڵسوکەوت و ڕەفتارمانە ڕەفتارەکانمان جوان کەین. وەڵی پێویستە هەموو کەس لە ناخی خۆیەوە بڕوانێ یانی تا ئەتوانیت بتوانێت ئیشی چاکە بکەی باشترە وەک لەوەی کەوا ئیشی خراپە بکەی ئیشی چاکە هیچی لێ بەرهەم نایە هیچی خراپە هیچی لێ بەرهەم نایە بەڵام ئیشە باشەکە وەکو ناونیشانێک وەکو ڕەمزێک بۆ خۆ دەمێنێتەوە یعنی تۆ هەتا بتانی یارمەتی و تەسامح هەبێ بەرامبەر خەڵکی ڕاستە خەڵک بە ڕۆژووە ڕاستە خەڵک بڵێن تینووە برسیەتی بەڵام ئەمە ناکرێتەوەی کە بێتە هۆی ئەوەی بەسەر ئەمیش و بەسەر ئەوە ببۆڵێنێت دەنگە دەنگ بەرزکاتەوە من بە ڕۆژم تۆ بۆ واکەی تۆ نازانم چی پێویستە ئەوەی بە تایبەتی ئەوەی کە ڕێژوانە زیاتر خۆڕاگر بێ زیاتر بڵێن سنگی فراوان بێ ئەوەشی کە بە ڕۆژوو بە هەمان شێوە یعنی هەندێک تەسەروفێک کە ڕۆژانە ئەکرێ پێویست ناکاتەوە لە مەسەن بۆ نمونە کابرایەک بە ڕۆژوونێ و لەسەر جادا بڕا بوتڵێ ئاو بگرێ بە دەمی ئەمە شتێکی ناشرینە بە تایبەتی لە کاتی ڕەمەزانە لە ڕۆژانی ئاساییە ئیعتیادییە. مرۆڤ ئەگەر بیەوێ ئەتوانێ گۆڕانکاری لە خۆیا بکا؟ بەڵێ هەموو کەسێک ئەتوانێ گۆڕانکاری لە خۆیا بکا موستەحیلە کەس نییە نەتوانێ بەبێ گۆڕانکاری بژی. ئەو هەنگاوانە چین بە بڕوای تۆ کە پێویستە بینێن بەرەو گۆڕانکاری؟ وەڵی هەنگاو زۆرە تۆ گەر بتوانی لە خۆتەوە حەل لە بەسیترین شتەوە کە لە خۆتا بتوانی بیگۆڕی بڕێن سەرەتا بگەڕێتەوە ئەوەی کە نوێژ و ڕۆژوو نەکات دەتوانێت بگەڕێتەوە نوێژ و ڕۆژ بکات ئەوەی کە ئیمانی نەبوو بێ بڵێ خوا نەخواستە ئیمانی نەبێت توانێت ئیمان بێنێ ئیشەڵا لە گوناحەکانی خۆشە بێ ئەوەی گوناحێکی کردبێ پەشیمان بێتەوە ئەوەی قەرزێکێکی لا بەداوای لێبوردنی بکە ئەوەی گوناحێکی هەڵەیەکی بەرامبەرێکی بکە توانێت بچێتەوە بۆ لای داوای لێبوردنی بکە بە خۆیان بچێتەوە توانێت یان لە کەسوکاری لە دایک و باوک لە خوشک و برا هەر کەسێکە ئەتوانێت ینی بە خۆیان گۆڕانکاری بکات بۆ کەواتە مرۆڤ ئەگەر بیەوێ ئەتوانێت گۆڕانکاری بکە بەتاکیت هەموو کەسێک ئەتوانێت گۆڕانکاری لە هەموو کاتێک توانێت گۆڕانکاری بکە ئەگەر بیەوێت. هەموو کەسێ هەموو مرۆڤێ قابیلەوە بگۆڕێ خۆ ئینسان نییە دەردی کابرا و تیگا نییە لە پێستێکا بێ هەموو ئینسانی قابیلی گۆڕانە خراپ بێ قابیلی چاک بوونە ئینسانی واش هەیە لە چاکیا خراپ بوو ئەمە نە چاکە هەموو ئینسانی بەدەستی خۆی بەدەست خۆی ڕەمەزان هۆکارە بۆ ئەوەی کە مرۆڤ بگۆڕێ؟ بەڵێ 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 ئیتر تۆ ئەو خەڵقە ئەبینی خەڵقێکە بینی بە ڕۆژوو و مزگەوت و ئیتاعەتی خوا و ئیتر هەندێک خەڵق هەیە ئێستا بۆ نمونە پیاوی وا هەیە مسوڵمانە نوێژکەرە پیاوێک لەگەڵ یایەتی مەشروب خۆرە ئەڵێ نوێژەکانێ بکە ئەڵێ من مەشروب ئەڵێ قەینا مەشروبەکە بخۆ بەس نوێژەکانیشی بکە وردە وردە بەرەو گۆڕانکاری ئەنجا دوای ئەوە ئەو کابرایی کە مەشروب خۆرە نوێژەکانەکە وردە وردە هەستەکە کە ئەمە شتێکی چاکە وردە وردە لێی دوورەکەوتوین تا ئینسان قابیلی گۆڕانەوە. مانگی ڕەمەزانی پیرۆز چۆن بکەینە مانگی گۆڕانکاری و بەخۆدا چوونەوە؟ وەڵا ئینسان تەبعەن لە هەموو کاتێکا بێ بە خۆیا بچێتەوە. چاکە کردن لە ڕەمەزانا، عیبادەت کردن لە ڕەمەزانا خێری چەند قاتی هەیە لە چاو غەیری ڕەمەزانا، ئەوە بۆ ئەوەی هاندانێکە بۆ ئەوەی مرۆڤەکان بە خۆیانا بچنەوە چونکە خوا مرۆڤی خۆشەوێ. ئەبێ بە خۆمانا بچینەوە. ڕەمەزان هەمیشە مانگی ئاشتەوایی بووە بەڕاستی. کەسانێک ئەناسم چل ساڵە جگەرە ئەخوا چل ساڵە جگەرە ئەخوا دکتۆر پێی وت جگەرە مەخۆ ئێستاکە لەسەر سەر ئەسوڕێتەوە بۆ جگەرێک نایخۆ گۆڕانکاریە گۆڕانکاریە کەواتە توانین بڵێن ڕەمەزان وێستگەیەکە بۆ بەخۆداچوونە بۆ گۆڕانکاری یاخود هەلێکە؟ هەردووکێتی هەم وێستگەیەکە و هەم هەلێکیشە چونکە ساڵانە یەک جار ئەو فرسەتەمان بۆ دووبارە بێتەوە لەبەرەوە هەم ئەکرێ بیکەین بە وێستگە و هەم هەلێکیشە کەوا هەموو کاتێک ئەوەمان دەست ناکەوێت بەڕاستی. باش مرۆڤ ئەگەر بیەوێت ئەتوانێت گۆڕانکاری لە خۆیدا بکات؟ بێگومان چونکە مرۆڤ خوا ئەم بوونەوەرەی بە مرۆڤ سپاردووە خوا کاری سەرزەوی بە مرۆڤ سپاردووە کەواتە مرۆڤ چۆن ناوی لە قورئانە نراوە خەلیفە و جێنشین کەواتە توانای گۆڕانکاریشی هەیە وەکو چۆن بەرپرسە لە تێکدانی ژینگە و تێکدانی ژیان هەروەها بەرپرسیشە و ئەیشتوانێت کەوا ژیان بگۆڕێ بەرەو چاکی و و هەنگاو بنێ بەرەو ڕێککردن و ڕێکپێکردنی ژیان. باش هەندێک بۆچوونە دەوترێ هەندێک کەس کە بە خواری هەر بە خواری ئەڕوات ئایا ئەم بۆچوونە ڕاستە مرۆڤ توانای گۆڕانکاری نییە؟ ئەو بۆچوونە من بەڕاستی نازانم چونکە ئەگەر وابێ مرۆڤ هیچ دەسەڵاتێکی نەبێ کەواتە نە ئەبوو لێپرسینەوەیشی هەبێ مرۆڤ لە بازنەی ئینسان زانایەک ئەڵێ الانسان مسخیر ئینسان لە هەندێک شتا مسەیەرە و لە هەندێک شتیشتا مخەیەرە لە کردەوە و هەڵسوکەوتا مخەیەرە شتەکان بەدەست خۆیەتی خۆی دەتوانێت و هەموو کەسیش دەتوانێت خۆی تاقی بکاتەوە ئەگەر کەسێ نەیە خۆی بخەڵەتێنێ ناکرێ ئێمە غەڵەتەکانمان هەڵەکانمان بدەینە بسپێرین بەوەی کەوا پێمان ئەکرێ و قەدەر و خوا پێی کردوین بەڵام ئەگەر شتێکیش باش بوو لە ناو خەڵکا بڵین ئازایی خۆمان بوو نەخێر مرۆڤ توانای گۆڕانکاری هەیە و ئەم کەون و ئەم بوونەوەرە ئەم ژیانەی دنیا سپێردراوە بە مرۆڤ لەبەرەوە مرۆڤ گەورەت بۆچی گەورەترین مەخلوق و بەدیهێنراوی خوایە بۆچی ڕێزی لەگیراوە لەبەر ئەو توانایە کە خوا داوێتی پێی. باش ئەو هەنگاوانە چین کە پێویستە مرۆڤ بینێت بۆ گۆڕانکاری کردن؟ وەڵای ئەو هەنگاونە سەرەتا پێویستە وەکو چۆن پزیشکێک تەشخیسی نەخۆشیەکە دیاری ئەک سەرەتا پێویستە ئینسان هەڵەکان لە خۆیەوە دەست پێ بکە و لە خێزانی خۆیەوە دەست پێ بکە و لە دەوروبەر نزیکەکانی خۆیەوە دەست پێ بکە ئینجا ئیتر پێویستە هەنگاو بنێ بەڕاستی بەڕاستی زۆر بەرپرسیارێتێکی گەورە ڕووی کردوتە هەموو مرۆڤەکان کەس ناتوانێت دەرباز بێ لەو بەرپرسیارەتی هەر کەس بە پێی توانای خۆی خی گەورە کە عقل و ژیری و توانا و علم و معریفەتی یاوە بە ئینسان بۆ ئەوەیە کەوا بتوانێت گۆڕانکاری لە خۆی و لە دەوروبەرەکەی دروستکە کەواتە گۆڕانکاری ئینسان ئەبێ هەنگاوی بۆ بنێ نابێ پاڵباتەوە بەتەما بێ کەسێکی کەی بۆی بگۆڕێ وەکو هەموو بوارەکانی تر کە میلەت و گەل خۆی پێویستە خۆی یعنی ڕاشنینی هەبێ و خۆی بۆ خۆی ڕاپەڕی و خۆی بۆ خۆی بتوانێت دەرمانی دەردی خۆی بکە پێویستە لە کردەوە هەڵسوکەوتی ڕۆژانەیشە هەر خۆی پێی هەڵسێەوە ئەوەیش بەشێکە لە گۆڕانکاریە گشتیەکە ئەگەر ئێمە لە ئاستی خۆمانەوە توانیمان خۆمان چاک بکەین بێگومان گۆڕانکاری گەورەتریشمان پێیەکرێ بەڵام ئینسانێک وەک چۆن هینێک هەیە ئەڵێ وەتەنیەت لە ماڵەوە دەست پێکا لە ئینسان خۆیەوە دەست پێکا هەروەها گۆڕانکاریش لە مرۆڤ خۆیەوە دەست پێکا ئەگەر خۆی بتوانێت گۆڕانکاری لە خۆیان دروستکا بێگومان ئەتوانێت گۆڕانکاری گەورەش بەدی بێنێ. ڕەمەزان ئەتوانین بڵێن هۆکارێکی باشە بۆ گۆڕانکاری؟ بە تەئکید بە دڵنیاییەوە ڕەمەزان هۆکارە چونکە ئەگەر تۆ شتێکیش نەزانی گوێ لە وتارە ئایینەکان گوێ لە هەموو بەرنامە و شتەکانی سەر تیڤیەکان ئەگری ئەتوانی لەوانەوە شتێک فێربی بتانی کە هەنگاوێک بنێی بەرەو ئاشتەوایی بەرەو گۆڕانکاری لە ژیانی ڕۆژانەی خۆتا. بە بڕوای تۆ ئەو هەنگاوانە چین کە پێویستە مرۆڤ بینێت بۆ گۆڕانکاری؟ ئەخ گۆڕانکاریەکان بواری هەیە لە چ بوارێکە بە تایبەتی؟ بواری ڕەفتاری خودی کەسەکان. پێویستە ئینسان بیرکاتەوە یانی ئەو هەڵانەی کە لە ڕابردوو کردی جارێکە دووبارە نەبێتەوە کە دووبارە نەبوو ئەوە خۆی لە خۆی گۆڕانکاریە بەڕاستی. ڕابۆچوونەکانی هاوڵاتیان سەبارەت بەو بابەتەی کە خستمانە ڕوو، چۆن بتوانین لە مانگی پیرۆزی ڕەمەزاندا گۆڕانکاری لە خۆماندا بکەین بەو جۆرە بوو، بەڵێ مرۆڤ ئەگەر بیەوێ، ئەگەر ویستی لەسەر بێ، ئەگەر نیەتی هەبێت، بە دڵنیاییەوە دەتوانێت گۆڕانکاری لە خۆیدا بکات و ئەو هەڵانەی کە لە ڕابردووە کردوویەتی نەچێتەوە سەری. بۆیە زۆر گرنگە بەلای هاوڵاتیانەوە دەڵێن مانگی ڕەمەزان وێستگەیەکە، دەرفەتێکە، هەلێکە بۆی کە مرۆڤەکان گۆڕانکاری لە خۆیاندا بکەن و بتوانێن ئەو هەڵانەی کە کردوویان لە ڕابردوودا ئیتر لە ئێستاوە نەچنەوە سەری و گۆڕانکارییەکی باش لە خۆیاندا بکەن و. ببنە مرۆڤێکی دیکە لە مرۆڤێکی ڕەفتار هەڵەوە بۆ مرۆڤێکی ڕەفتار جوان. ئێمە هیوادارین ئەم بەرنامەیە توانیبێتی گۆڕانکاری لە هەڵسوکەوتی مرۆڤەکانا بکات لە خودی خۆم و لە خودی کامێرەمانەکەم و لە خودی هەموو ئەو کەسانەی کە ئەم بەرنامەیە دەبینن هیوادارین هەموومان پێکەوە گۆڕانکاری لە خۆماندا بکەین بێگومان کەسمان بێ هەڵە و کەم و کورتی نین منیش هەڵەم هەیە ئێوەش هەڵەتان هەیە بەڵام گرنگ ئەوەی ئەو هەڵەی کە کرمان جارێکی تر پشتیوان بە خوای گەورە پشت بە خوای گەورە ببەستین و داوا لە خوا بکەین کە یارمەتی دەرمان بێت کە مۆفەقمان بکات کە هاوکارمان بێت بۆی کە نەچینەوە سەر ئەو هەڵەیە پشت بە خوا بەستین و خۆشمان نیەتمان هەبێ لەوەی کە گۆڕانکاری لە خۆمانە بکەین بە دڵنیایەوە دەتوانین گۆڕانکاری لە خۆماندا بکەین سەبارەت بەو بابەتەشی کە هەندێک کەس پێی وایە دەڵێت مرۆڤ ناتوانێت گۆڕانکاری لە خۆیان بکات مرۆڤ چۆن هێنای هەروا دەڕوات یاخود دەڵێ شیرێک خواردی بە ژیری تەرکی نایە بە پیری، ئەمە یەکێکە لەو پەندە هەڵانەی کە تا ئێستەش مرۆڤی کورد بەکاری دێنن، بەڵام ئەمە زۆر هەڵەیە، مرۆڤ دەتوانێت گۆڕانکاری لە خۆیدا بکات، مرۆڤ کائینێکە هەمیشە لە گۆڕاندایە، چۆن تۆ من پانزە ساڵ پێش ئێستا کەسێکی تر بووم لە ڕووی جەستەوە، لە ڕووی شێوازی قسەکردنەوە، لە ڕووی هەڵسوکەوتەوە، ئێستا کەسێکی ترم، بە دڵنیایەوە دە ساڵی کە گۆڕانکاری تر بەسەرما دێت ئەگەر خوا تەمەنم پێ ببەخشێت. بۆیە ئەمە خۆی بۆ خۆی ئەمە هۆکارێکە بۆی کە ئەتوانین بڵێین مرۆڤ توانای گۆڕانکاری هەیە لە هەڵسوکەوت و لە ڕەفتارەکاندا. هیوادارین سوودمان پێ گەیاندبێتن، هیوادارین هەموو کەسێک گۆڕانکاری لە خۆیدا دروست بکات و مانگی ڕەمەزان بکاتە هۆکارێک بۆی کە بە خۆیدا بچێتەوە. پەیامی ئەمجارەشمان گەیشتە پایان، تا پەیامێکی دیکە هەموو لایەکتان بە خوای گەورە ئەسپێرین، خوای گەورە پشت و پەنای هەموو لایەکمان بێت.